هەتا هەتا هەتایە محەممەد پێشەوایە. لە کەرنەڤاڵێکی پڕشکۆدا و بە ئامادەبوونی هەزاران کەس، خۆشەویستی و پابەندی بە پەیامی سەروەری مرۆڤایەتی دووپات کرایەوە و ئیدانەی هەر جۆرە بێڕێزییەک کرا کە لەژێر هەر ناوێکدا بەرامبەر بە پێغەمبەری ئیسلام، دروودی خوای لەسەر بێت، ئەنجام بدرێت. لەو مەڕاسیمەدا زانایانی ئاینی باسیان لە گەورەیی خۆشویستن و بەرگری لە سەرداری مرۆڤایەتی کرد کە بۆ خاوەنەکەی دەبێتە مایەی شانازی لە هەردوو دنیا. هەروەها هەڵبڕینی دەنگی ناڕەزایەتییە سەبارەت بە هەر سووکایەتی و هەر بێڕێزییەک کە بە پێغەمبەری ئیسلام و بە ئاینە جوانەکەی ئەکرێ لە هەر شوێنێکی دونیا و هەر کەسێک ئەنجامی بدا و هەر کەسێک پشتگیری لێ بکات. ئای چ سەربەرزییەکە دیفاع کردن و پشتیوانی کردن لە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. ئای چ تاجێکی گەورە و چ شەڕەفێکی گەورەیە پشتیوانی لە ئاینە پیرۆزەکە و محمد المصطفی بکەی صلی اللە علیه وسلم. هەروەها بێیتە مەیدان و ناڕەزایەتی دەربڕی سەبارەت بە هەر سوکایەتیەک کە بەو خۆشەویستەی خوای پەروەردگار ئەکرێت. لە پیاوێکی پیری نوێژخوێنی ئەهلی مزگەوتیان پرسی وەسفی بەهەشتمان بۆ بکە، ئەویش فەرمووی من نازانم وەسفی بەهەشت بکەم، بەس تەنها ئەزانم ئەوەندە بڵێم بەهەشت محەممەدی لێیە، بەهەشت پێغەمبەری خوای لێیە، ئیتر بەسە. پێغەمبەرێک پێغەمبەرێک کە دوژمنانیشی ئیقراریان کرد صادق الامینە. یا رسول اللە یا شەی مەدینە. هاوکات هەر لەو کەرنەڤاڵە پڕ شکۆیەدا چەندین بەرهەمی هونەری و شیعر و پەخشان پێشکەش کرا کە سەرجەمیان جەختیان لە خۆشەویستی و تامەزرۆیی بۆ سەروەری مرۆڤایەتی دەکردەوە. ئەی حەبیبی کوردستانمان. چاو و جەرگ و دڵ و گیانمان ڕووت وەک بەفری بەر هەتاوە نیگات کارێز و کانیاوە ڕەنگت قەڵبەزەی کوێستانە دەنگت هاواری هەمووانە لێرە لە خزمەتت داین پێشمەرگەی تۆی پێشەواین. بەو مەزڵومیەی خۆمانەوە، بە دڵی پڕ سۆمانەوە، بە واوەیلا و ئازارەوە، بە هەڵوەدا و ئاوارەوە، بە گەرمیان و کوێستانەوە، بە ڕابردوو و ئێستانەوە، بە ئیشق و تین و تاوەوە، بە سەر بیلبیلەی چاوەوە، بە کوڵ درودمان دەنێرین، سەر لە پێناوت دەسپێرین. تۆی پێشەوا. یا رسول اللە. ئەم کەرنەڤاڵە پڕشکۆیە لە چوارچێوەی هەفتەی پشتیوانی لە پێغەمبەری خودا درودی خوای لەسەر بێت ڕێکخرا کە لەلایەن تۆڕی میدیایی کۆمەڵەوە ڕاگەیەندراوە. لەو کەرنەڤاڵەدا هەزاران ئامادەبوو بە دەنگی پڕسۆز و شەوقیان چەندین دروشمیان دەوتەوە. کە سەرجەمیان گوزارشت بوون لە ئامادەیی گیانفیدایی بۆ سەروەری مرۆڤایەتی و خۆشویستنی ئەو نازدارە. لبیک یا رسول اللە. دەنگێکی بەرزتر. لبیک.